بەهۆی لەبەرچاو نەگرتنی لایەنی یاسایی و تەندروستی کوشتارگەی نوێی سلێمانی بۆتە هۆی بێزارکردنی گوندەکانی ناحیەی وارماوە، بەهۆی بڵاوبوونەوەی بۆ نێکی ناخۆش و پیسبوونی زیاتری ئاوی تانجەرۆ و تێکەڵبوونی خوێن و پاشماوەی کوشتارگەکە بە ڕووباری ناحیەکە. کوشتارگەی نوێی سلێمانی بۆتە هۆی بێزارکردنی گوندەکانی ناحیەی وارماوە، لەبەر ئەوەش کە کشتوکاڵی ناوچەکە پشت بە ئاوی تانجەرۆ دەبەستێت، بە پیسبوونی مەترسی تەندروستی لەسەر دانیشتوانی ناوچەکە دروست دەکات. هەنێشت تاسیری کە دەدە سەرمان وەکو قەسابخانەکە بابڵین، وەکو ئەو مەعمەلی قیرانە کە دووکەڵ و بۆنێکی ناخۆشیەت هەنێکات بێتاقەتمانەکە و تل لە کاتی موبەڕیدا کە داماگیرسانوە هەنێکات بۆنێ هاتووە میوانمان بۆ ڕاستی گومانی ئەومان کردوتمان لەوانێت دڵی شتێ بکات کە میوانە دانیشتووە و چوزانێ قەسابخانە لوێ ئێمە ئازانی، یعنی بۆنی ئەو قەسابخانە ئێمە دەستخۆشیان یەکەن کە هێنایانە لوێ نا خزمەتێ بە خەڵکەکە و چینێ هەژاری سفادەی لیەکە، بەڵام لە ڕاستیە وەکو پێویست ئیشەکان جێبەجێ ناکەن. بۆ نمونە ئەو چاڵی تیە لوێ پیسەکەی تیەکەن شۆفڵ درەنگتر دایەپۆشێ، بەڵام لە ئاسی پێویستە نییە. ئێمە وەکو دانیشتوانی گوندی قەرەگۆل و چەند گوندێکی دەوروبەری قەرەگۆل بەڕاستی ژینگەکەی پیسبووە بە هۆی ئیشکردنی چەند کارگەیەک لە سنوورەکەمانە و هەروەها هێنانی کوشتارگەی نوێی سلێمانی. ئەو کارگانی کە لە ناوچەکەمان کارگەی قیری تیاوە هەروەها کارگەیەکی غازی تیاکە بەڕاستی بەیانیان بە تایبەتی لە بەیانیان ئەو کاتەی غازەکە دائکرێ بەڕاستی بۆنێکی زۆر ناخۆشی غازەکە ئەنجا هەروەها مەعمەلی قیرەکە بەڕاستی کە ئێمە بەیانیان کە هەڵسین لەخەو کاتێک سەیرێکی یعنی هەموو ژانمان ڕەش بووە ماڵمان ڕەش بووە بەڕاستی ڕەشاوێکی زۆرێت کە ئەمەش پێما بێ زیانێکی زۆرە لە ڕووی ژینگەیەوە بۆ ئینسانەکان. لە ماوەی ڕابردوودا دانیشتوانی ناوچەکە سەدانی بەڕێوەبەری ناحیەکەیان کردبوو کە چارەسەری ئەو گرفتەیان بۆ بکات، چونکە لە وەرزی هاویندا لە ڕێگەی موبەریدەکانیان و لە وەرزی سەرماشدا بۆنە ساردیەک لە ناوچەکەدا بڵاو دەبێتەوە. مختاری گوندی قەرەگۆلیش داوا دەکات کە لایەنە پەیوەندیدارەکان بەدەم داواکاریەکەیانەوە بێن. نسبەت ئەو کوشتارگەی نوێی سلێمانییەوە کە لە گوندی قەرەگۆلە، ڕاستە ئەم قەسابخانە لێرە سوودی ئابووری بۆ خەڵکی ناوچەکە هەبووە، بەڵام لە هەمان کاتا زیانی ژینگەیی و تەندروستی زۆری لە ناوچەکە داوە. چەند کارگەیەکی تریشی لێیە، ئەوانش هەر بۆ نوبەران بڵاوەکەنەوە و زۆر جار فلتەری دووکەڵەکانیان نابەسن یان کەم و کورتیان هەیە لە ئیشەکانیانە، لەبەر ئەوە زۆر جار ئاسمانی ناوچەکە بە دووکەڵ و پیسی ئەگیرێت. ئەمە لە کاتێکدا هیچ جۆرە قەرەبوویەک یاخود خزمەتگوزاریەک لە هەمبەربوونی ئەم کوشتارگەی بۆ دانیشتوانی سنوورەکە نەکراوەتەوە. بەڕێوەبەری ناحیەی وارماوە دەڵێ ئێمە ڕێوشوێنی پێویستمان گرتۆتە بەر لە ئایندەدا بەرهەمەکەی دەبیندرێت. ئێمە لە ناحیەکەمانە لیژنەی هاوبەشمان هەیە، لیژنەی تەندروستی و ئابووری. ئەم لیژنەیە بە دۆدەچوونەکات بەردەوام بۆ کاروباری قەزابخانەکە. لێستادا راپۆرتێکشیان ئامادە کردووە لەسەر ئەو خوێناوەی کە بەڕاستی لە کوشتارگەکە دێتە دەرەوە، ئەوە یەکەمێک بۆ نوشت دروزەکات. ڕاستبەردی پێویستمان داوە بەوەی کە معالەجە بکرێت، ئینشاءەڵا لە ئایندەیەکی نزیکە هەوڵە دەین ئەوەش چارەسەر بکرێت. لە هەمان کادا چەند کارگەیەکی دیکە لە سنوورەکەدا هەن، وەک کارگەی قیری قەرەگۆل و کارگەی غازی قەرەگۆل کە بە هەمان شێوە ژینگەی ناوچەکەیان پیس کردووە. وشیار محەممەد کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی وارماوەی سەر بە قەزای شارە زوور.